ئەنجومەنی سەرکردایەتی کۆمەڵی ئیسلامی پاش دوو ڕۆژ لە کۆبوونەوە و گفتوگۆی چڕوپڕ، ڕاسپاردە و ڕاپۆرتی هەرسێ لیژنەی پلان و ستراتیژ و زەمینەسازی کۆنگرەی چوارەمی کۆمەڵی ئیسلامی پەسەند کرد و لە چەند ڕۆژی ئایندەشدا بۆ پەسەندکردن دەخرێتە بەردەم کۆبوونەوەی گشتی. هەروەها هەندێک بابەتی گرنگ و ستراتیژی بە نمونەی ناوی کۆمەڵی ئیسلامی چەند هەڵبژاردەیەک دانراوە و لە کۆنگرە یەکلا دەکرێتەوە. لە ماوەی دوو ڕۆژی ڕابردوو دیارە ئێمە ئەو پرۆژانی کە لیژنەی نووسینەوەی پەیڕەو لەگەڵ ئامادەکاری ستراتیژ و لیژنەی زەمینەسازی ئامادەیان کردبوو لە ماوەی ئەو دوو ڕۆژە بە تێر و تەسەلی تاوتوێ کران قسە و باسیان لەسەر کرا پاش و توێژێکی زۆر چڕ و پڕ بە شێوەیەکی ئازادان هەموو کەس ڕای خۆی دەربڕی دیارە ئەوانە بە جەرح و تعدیلێکی زیاد و کەمەوە پەسەند کران و گۆڕانکاریان لە هەندێ بڕگۆ بابەتە بەسەر هێنرا بەڵام دواجار هەمویان بە دەنگدانی زۆرینە بە شێوەیەکی ئاشکرا دەنگ لەسەر بڕگە و بابەکان بابەتەکان دەدرا ئەوانە پەسەند کران و کراونەتە پرۆژەیەک بۆ بەردەمی کۆبوونەوەی گشتی کە ئەوانە ئەنجومنی دامەزرێنەران و کەسانی کەی تیا بەشدار دەبێ ئەوانش پاش پەسەندکردنی لەلایەنی ئەوانەوە دەخرێتە بەردەمی کۆنفرانسەکان. ناوی کۆمەڵی ئیسلامی چ ناوی ئەمیر و هەنێ بڕگە و بابەتی چارەنووسسازی کە و گرنگی کە وەکو ئیختیار هێڵراوەتەوە بۆ کۆنفراس و کۆنگرە کە لە کۆنگرە ئەوانە بێگومان کە گەورەترین دەسەڵاتە لە کۆمەڵی ئیسلامیە ئەوانە ڕێیان لەسەر دەدرێ و یەکلایی دەکرێتەوە و بڕیاری کۆنگرەش مولزەمێ بێ بۆ هەموو لایەک. کۆمەڵی ئیسلامی دەیەوێت پلان و ستراتیژێکی ڕوون و تۆکمە دابڕێژێت تا بە شێواز و سیاسەتی ڕەسەنی خۆی وەک هێزێکی ئۆپۆزسیۆن و داکۆکیکار لە مافی هاوڵاتیان چوار ساڵی ئایندە تێپەڕێنێت. بێگومان ئێمە پرۆژە و کارەکانمان بۆ چوار ساڵی ئایندەیە، چوار ساڵی ئایندە بێگومان کۆمەڵێ موستەجیدات و پێشهاتی زۆر لە بەردەمانایە و کۆمەڵی ئیسلامیش کار بۆ دەکا کە بەرەو فراوانتر بڕوا، کاری جەماوەری زیاتر کارەکانی خۆی بەرێتە ناو جەماوەرەوە. بۆیە دەمانەوێت لەو قاڵبەی کە پێشتر تیا بین فراوانتر بین وەکو مامۆستا ژامازی پێکرد ئێمە زۆربەی زۆری میکانیزمەکان دەمانەوێت بگۆڕین بە مەرجێک کە ئامانجەکانمان و لە چوارچێوەی شەریعەتا و لە چوارچێوەی بنەما نەگۆڕەکان ئێمە ئەوانە وەکو خۆی دەمێنێتەوە بەڵام سوود لە میکانیزمی نوێ وەردەگرین و قەناعەتیشمان وایە کۆنگرە ئەو وێستگە دەبێت کە کۆمەڵی ئیسلامی لە ئەو هەنگاوەی ئەو بارودۆخەی کە ئێستا تیایەتی بەرەو پێشتری دەبا. ئەوە دەکەینە پرۆژەی کاری چوار ساڵی ئایندەمان کە چۆن دەمانەوێ حوکمڕانی لە هەرێمی کوردستانە چۆن دەبێت کە لە بەرژەوەندی هاوڵاتیان بێ و حوکمڕانێکی ڕەشید و سەرکەوتوو بێ. کۆمەڵی ئیسلامی وەک هێزێکی خۆماڵی ڕەسەنی کوردەواری، هەڵقوڵاوی ناخ و هەناو و دابونەریتی کۆمەڵگەی کوردەوارییە و بە خوێندنەوەی بارودۆخ و ڕەوشی کوردستان مامەڵەیەکی هاوسەنگ بۆ پاراستنی دین و ژینی هاوڵاتیان دەکات. هاوکات کۆمەڵی ئیسلامی لە نێو خەڵک و جەماوەری هەرێمی کوردستاندا بە حزبی هەڵوێست و خاوەن مەبدەئ ناسراوە کە هیچ فشار و گوشارێک ناتوانێت لە ئامانج و بنەماکانی دووری بخاتەوە و بە هیچ بەخشش و ئیمتیازێک دەست لە مافی هاوڵاتیانی مافخوراو هەڵناگرێت. چاوەڕێش دەکرێت کۆنگرەی چوارەم بە گۆڕینی میکانیزم و هۆکارەکان کۆمەڵی ئیسلامی لەسەر پاراستنی ئامانج و مەبەست و بنەماکانی تۆختر بکاتەوە. ڕاستی حەمە ئەمین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.